حلقانی ناوخو انجمنی ناوندی یکیتی نیشتمانی کردستان نقشه رگاکی حزبکی با چارەسەرکردنی قەیرانەکان یاریان پسند کرد. لطیف نیرویی و تبیج انجمنی ناوندی یکیتی نیشتمانی کردستان لکنگری که روزنامانی در رایگان لکو بناو که در دوائی گفتگوی که چغل لسر حلقانی نقشه رگاکی اخری دنگدان و پسند کرد. و تیشی لحشتا و چوار کس دجی نقشه رگاکی بونو سی کسیش دنگیان نداو اوانی تر ببالی دنگیان با نقشه رگاکی دا. دوای پسند کردنی نقشه رێگاکە لەلایەن ئەنجومەنی ناوەندەوە یەکێتی نیشتمانی کوردستان کۆبوونەوەکانی لەگەڵ لایەنە سیاسیەکان یاریان بۆ چارەسەرکردنی کێشەکان دەست پێدەکات. دوای مشتومڕێکی زۆر خۆشبەختانە هەواڵانی ئەنجومەن وەک چاوەڕان دەکرا بە گیانێکی هەواڵانە و بەرپرسیارانە تاوتوێی نەخشە ڕێگای یەکێتی نیشتمانی کوردستان کرا و دواجار پاش گەیشتن بە کۆمەڵێک تێبینی ئەو نەخشە ڕێگە خراوەتە دەنگدانەوە بە زۆرینەی دەنگ پەسەند کرا لە 84 کەسەوە 4 کەس دژ بوون 3 کەس بێدەنگ بوون ئەوان دیکە بە بەڵێ دەنگیان بە نەخشە ڕێگای یەکێتی نیشتمانی کوردستان دا